بابێتە لێ، ئێستا دێتە لێ، هاتە لێ. باش دێتە لێ. والله في دقائق موت لك هذا. او اداري ئێمە هۆکاری ئەوەیە داوای حەقی خۆمان دەکەین، داوای مافی خۆمان دەکەین لە حکومەت کە زیاتر لە دوو سەدەیە ئەمە خاوەن عەرزی زەراعین لێ، خاوەن عەرزی زەراعین لێ بیسوێنێ. ئێستا لە 2017ەوە کەوتە بەر سنووری شارەوانی، وعدیان پێداوین کە قەرەبوومان بکەنەوە، هەر لە دوو دۆنمەوە 200 مەترمان بدەنێ، 2000 مەتر، 200 مەترمان بدەنێ. عەرزەکانیان داوینێ، عەرزەکانیان داوینێ. دوای بڕیارێکە لە لایەن جێگری سەرۆکی حکومەتەوە کە تاپۆ بکرێ بە ماوە سێ مانگان. ئێمە ئێستا تاپۆمان کردووە، تەنها تاپۆ درانەوەی ماوە، سوورەشمان ماوە. ئێستا دەڵێن لە ئەنجومەنی وەزیرانەوە بڕیار هاتووە ئەو قەرەبووانە ڕابگرێت. ئێستا ژەمە بە حەقی خۆێزانین. ئێستا هاتوین گرد بووینەوە لێرە لە قایم قام، شارەوانی، ئیدارە، تاپۆ، هەمومان داخستن هەتا ئەو کاتەی کە مافی خۆمان پێ ئەدەن، تاپۆیەکانمان ئەدەنەوە. ئەمە ناوەستی نابی ئەو دایرانە بکرێنەوە هیچیان. بڕیارمان پێمان گۆتونە هەتا دوای جێژنە، هەتا دوای جێژن ئەو دایرانە نەکرێنەوە. هەر کەسێک بیکاتەوە، هەر بەرپرسێکی ئیداری قایمقامیەت بیکاتەوە، خۆی لێی بەرپرسیارە.